کۆماری ئیسلامی ئێران چوار زیندانی ڕادەستی ئێرێم دەکاتەوە. بارپرسێکی حکومەتی ئێرێم ئاشکرایە کە ئەمڕۆ کۆماری ئیسلامی ئێران چوار زیندانی ڕادەستی ئێرێم دەکاتەوە. دەڵێت زیندانەکان لە ڕێگەی دەروازەی حاجی عومرانەوە ڕادەستی ئێرێم دەکرێنەوە. عەبدوڵڵا ئەکرەیی بەرپرسی پەیوەندیەکانی ئێرێم لەگەڵ کۆماری ئیسلامی ئێران بە میدیای نزیک لە پارتی وتووە ئەو چوارە وڵاتەی هەرێم ساڵێک و دوو مانگە لە ئێران زیندانی کرابوون. بڕیارە ئەمڕۆ لە حاجی عومران ڕادەستی ئێرێمی کوردستان بکرێنەوە. وتیوشێتی کە سوکاری وڵاتیانە لە ئێران گیراون چەند جارێک داوان لە بەرپرس و دامەزراوە باڵاکانی هەرێم کردبوو لە ڕێگەی پەیوەندیەکان داوا لە ئێران بکەن ئازادیان بکەن. لەلایەن بەرپرسە باڵاکانی هەرێم بە فەرمی داوا لە بەرپرسانی ئێران کرا و ڕەزامەندیان دەربڕی بۆ ئازادکردنیە. بەڵام بەهۆی چەند هۆکارێکی تەکنیکی ناوخۆیی ئێران ئازادکردنەکەیان دواخرا. سەبارەت بە هۆکاری دەستگیرکردنەکەیشیان ئاکرەی دەڵێ و چوار وڵاتی هەرێم بە تۆمەتی سیاسی گیراون. با بڕیارێکی سیاسیش ئازاد کرا.